بەڵێ خۆشەویستان دووبارە سڵاوتان لێبێت ئەچینە لای تەوەرێکی دیکەمان هەمیشە ئەڵێن لەوەی کە هەرێمی کوردستان ئێمە شوێنی زۆر جوانی گەشتیاریمان هەیە بۆ ئەوەی کە لایەنی ئابووری هەر وڵاتێک گەشەی پێ بدرێت لایەنی گەشتیاری زۆر زۆر گرنگە و کەرتی گەشتیاری گرنگە بۆ بژانەوەی لایەنی ئابووری بەڵام هەندێک جار ئێمە بێبەشین لەوەی کە سەردانی ناوچە جوانەکانی هەرێمی کوردستان بکەین، ئەمەش گرنگە لەوەی کە ڕێبەرێکی گەشتیاری هەبێت بۆی کە ئێمە شارەزاییمان هەبێت لەسەر ئەو ناوچە گەشتیاریانەی کە هەمانە لەبەرئەوەی لانە هەنێ جار شوێنی ئەوەنە جوانی لێیە کە ئێمە ئەتوانین بچین بۆ ئەوێ و کەشێکی جوان وەربگرین هەر ئەو شوێنانەی کە لە ئێمە لە ڤیدیۆکانە ئەیبینین لە جیهانە بەڵام هەندێ جار ئەو وێنانە کە بینین وازانین لەوەی کە وڵاتێکە لە وڵاتەکانی جیهان بەڵام دوایی سەیرەکەین لە هەرێمی کوردستانە ئەو شوێنە جوانە بەڵام ئێمە نەمانبینیوە ئێمە ئەمڕۆ باس لە گرنگی و ڕۆڵی کەرتی گەشتیاری و ئەکەین ڕێبەرێکی گونجاو ئەکەین بۆ لایەنی کەرتی گەشتیاری بۆ ئەوەی کە ئێمە بتوانین ڕێبەرێکی باشمان هەبێت بە میوانداری زۆر بەڕێز خاتوو شەندارا وەکو خاوەن کار و ڕێبەری گەشتیاری بە خۆشحاڵیەوە لەگەڵمان ئەبێت ئەمڕۆ خاتوو شەن سڵاو لێ بێت. زۆر بەخێر بێی. زۆر سپاس. سپاس و پێزانینی خۆم دەرەبڕم بۆ هەر یەکێک لە ئێوە و شاشەی کورسات بەو جوانییەوەی کە هەیەتی و هەموو ئەو کەسانەی کە بینەر و بیسەری ئەم پڕۆگرامەن. خۆشحاڵم کە ئەمڕۆ بتوانم باسی کەمێک لە جوانیەکانی کوردستان بکەم و بەپێی ئەو ئەزمونەی کە هەمە کە شەش ساڵە من وەکو ڕێبەرێکی گەشتیاری تاوەکو ئێستا وەکو بەڕێوبەرێکی گروپی گەشتیاری کارەکەم و هیوادارم ئینشاڵا سوودێک بە بینەران و بیسەران بگەیەنین. زۆر سپاس. کەواتە خاتوو شەن تا چەند گرنگە ئێمە ڕێبەرێکی گەشتیاری کوردمان هەبێت بۆ ئەوەی کە ناوچەکانی هەرێمی کوردستان ناوچەی زۆر جوانمان هەیە بەڵام ئێمە شارەزا نین بەهۆی نەبوونی ڕێبەرێکی گەشتیاریەوە بەڵام بە خۆشحاڵی لەوەی کە ئێستا بەڕێزت ئەو کارە ئەکەی تا چەند گرنگە؟ ئێمە ڕۆڵێکی سەرەکیمان هەیە لە پێشخستنی کەرتی گەشتوگوزار لەبەرئەوەی کە ئەگەر ئێمە ئەو ڤیدیۆیانەی کە ئەیکەین لە گەشتەکانا داینەنێین ئەگەر ئەو شوێنە جوانانەی کە لە کوردستانا هەیە نەی پیشانی گەشتیاری نەین و باسی گەشتیار و باسی شوێنە گەشتیارەکان نەکەین بۆ گەشتیار ئەوە ئەو جوانیە نابینێت لەبەرئەوەی کە کاتێک ئێمە شوێنێکی گەشتیاری ئەکرێتەوە یەکسەر ڕاستەوخۆ ئێمە ئاگادارەکەنەوە تاوەکو ئێمەش گەشتیاریان بۆ بەرین بۆ ئەو شوێنانە من ئەمەوێت باسی ئەوە بکەم کە شوێنی گەشتیاریمان هەیە جوانە تەنها بۆ ئەوە جوانە کە بچیت ڕەسمی لێ بگریت و شوێنی گەشتیاریمان هەیە کە دڵگیرە بە خۆشحاڵیەوە کوردستان جوان و دڵگیرە هەموو ئەو شوێنانەی کە هەمانە لەبەرەوەی کە سروشتێکی زۆر زۆر ئەها زۆر ئاساییە زۆر جوانن لەبەرئەوە کوردستان بە خۆشحاڵیەوە جوان و دڵگیرە و لە بواری کەرتی گەشت و گوزارە ڕۆژ بە ڕۆژ بەرەو پێشەوە ئەچێ ئێمە کاتێک ئەڵێین گەشت و گەڕان ئێوە چ وەرزێکتان یەتە بەرچاو؟ وەرزی بەهار. وەرزی بەهار و هاوینیش. سروشتی جوانی کوردستان هەموو وەرزەکانی تیایە من هەستەکەم لە هەموو وەرزێکا لە هەموو وەرزێکا جوانە من ئەمەوێ بڵێم کە بە خۆشحاڵیەوە لە هەر چوار وەرزەکەی ساڵا ئێمە ئەتوانین پلانی گەشتیاری دابنین بۆ گەشتیاران و لە ئێستا کە بەهۆی مانگی ڕەمەزان کە پیرۆز پیرۆزی ڕەمەزان کە نزیک بووەتەوە ئەمەوێ بڵێم کە من پلان یەکەمین کەسم پلانی گەشتیاریم دانا لە مانگی ڕەمەزانیشا گەشت بکەین بە ناوی بەربانگکردنەوە لە سروشتا مەرج نییە بۆی کە ئێمە بە گۆرانی و لە مانگی پیرۆزا بە گۆرانی و ئەو شتانەوە بڕۆین نا بە شێوازێکی ئاینی ئەڕۆین بۆ شوێنە گەشتیاریەکان کاتێک کە بۆ نمونە باسی دوکان بکەم لەبەرەی کە ئیشم تیا کردووە کاتێک کە ئەچیت لەوێ بەربانگەکەیتەوە لە بەردەمی ئەو ئاوەیە کە گوێت لە دەنگی بانگەکە بێ ئەو سروشتا بینی چێژێکی زۆر زۆر کەشێکی تایبەتی هەیە جیاوازترە ڕاستە. چێژێکی زۆر تایبەتی هەیە بۆیە بە خۆشحاڵیەوە کوردستان ڕۆژ بە ڕۆژ بەرەو پێشەوە زۆر باشە خاتوو شەم باسێکی ئەومان بۆ بکە با بزانین تۆ و ئەو کەسانەی کە وەکو بەڕێزت لەم بوارەیە کارەکەن چۆن هەوڵی ئەوەتان ناوە شوێنە گەشتیارە جوانەکانی هەرێمی کوردستان بە گەشتیاران بناسێنن بە تایبەتە قسەکەم لەسەر گەشتیارانی ناوخۆیە. بەڵێ ئێمە لە ڕێگەی سۆشیال میدیاوە کە دەورێکی سەرەکیمان هەیە لەوەی کە ئێمە بتوانین بەپێی وەرزەکان و بەپێی شوێنەکان گەشتیار ڕیکلامی بۆ بکەین مارکێتینی بۆ بکەین بۆ نمونە من ناکرێت لە کاتێکا کە بزانم ئەو شوێنە لە وەرزی هاوی ناخۆشە گەشتیاری بۆ بەرم ئەگەر بێت و من لە وەرزێکی ترا گەشتیار بەرم بۆ شوێنە وای لێت کە جوانەکەی ئەو شوێنە نەبینێت بۆیە زۆر زۆر گرنگە ئێمە کاتێک کە شوێنێکی گەشتیاری هەڵبژێرین بۆ گەشتیارەکانمان و مارکێتینی بۆ کەین بەپێی وەرزەکان و بەپێی خواستی گەشتیارەکان جیایەکەینەوانێ و تاوەکو زیاتر خواستیان لەسەر شوێنە گەشتیارەکان بێ. زۆر باشە کەواتە وەکو بەڕێز ئاماژەی پێکەی لەوەی کە لە هەموو وەرزەکانە ئێمە گەشتیارمان هەیە تا چەند هاوڵاتیان هەوڵ ئەیەن لەگەڵ ئەم ڕێبەرە گەشتیاریانە ئێمە زۆر جار کە ئەچین سەردانی دەرەوەی وڵاتەکەین پێمان خۆشە لەگەڵ ڕێبەرێکی گەشتیاریا بڕۆین چونکە ئەڵێن زۆر باشترە ئێمە شارەزانین شوێنەکان باشتر ئەبینین بەڵام تا چەند گرنگە لە ناوخۆی هەرێمی کوردستانیش گرنگی بەوە بدرێت لەگەڵ ڕێبەرە گەشتیاریەکانە لەبەرئەوەی بە دڵنیایی وەک ئێوە شارەزای ناوچەی جوانتر و شوێنی جوانترن. بەڵێ من ئەمەوێت بڵێم کە کاتێک لەگەڵ گروپێکی گەشتیاریا ئەڕۆن و ڕێبەرێکی گەشتیاریان لەگەڵایە ئەم ڕێبەرە کارئاسانیەکی زۆر زۆر ئەکا بۆ گەشتیار لە لایەنی ئەوەی کە پلانی پڕۆگرامەکە کە دائەنرێت بتوانێت وەکو خۆی کۆنترۆڵی کاتەکە بکات لە کەمترین کاتا زۆرترین شوێن ببینێت یاخود ئەو کاتەی کە گەشتیارەکە بۆ خۆی داناوە ئەگەر ڕۆژێک بێ گەگەر دوو ڕۆژ بێ ڕێبەرەکە ئەتوانێت کۆنترۆڵی کاتەکەیان بۆ بکا و باسی شوێنەکەیان بۆ بکا من زۆر جار کە گەشتیار ئەبەمە شوێنێکی گەشتیاری پێڵێم ئەڵێم ئەم شوێنە جوانە بۆ ڕسم گرتن جوانە بەڵام کاتێکی زۆری ناوێت تیای بمێنیتەوە ئەڵێن نا با زۆر بمێنینەوە کە من ئەڵێم بەدڵی خۆتان دوای ئەڵێن وەڵا ئەو کاتە زۆریش بوو یاو بە ئێمە یعنی ئەگەر ئێمە کاتەکەیان بۆ ڕێک نەخەین لەوانەیە زۆرینەی کاتەکان لە شوێنێکا بەسەر برن نەزانن پلانی دواتر چییە کە ئەو جوانیەی کە لە شوێنەکانی ترا هەیە نەیبینن بۆیە ڕێبەری گەشتیاری ڕۆڵێکی سەرەکی هەیە لە باشە خاتوو لەگەڵ شان گروپەکان. بۆمان باس کە با بزانین چۆن بڕیار لەسەر ئەوای کە گروپێکی گەشتیاری ڕێک بخەیت و گەشتێکی جوان بکەن بۆ شوێنێکی گەشتیاری چی بڕیار لەسەر بابەتەکایە کە شوێنەکە هەڵبژێری؟ بۆ نمونە وەک وتم وەرزەکان باشە وەرزەکان زۆر ئێستا زۆر با گرنگە. باسێکی ئەم وەرزە بکەین لەم بەڵێ. وەرزەیا تۆ ئەگەر بتەوێت گروپێکی گەشتیاری بەڵێ. جوان ڕێک بخەی بتانەوێت گەشت بکەن بۆ شوێنێکی جوانی کوردستان کوێ هەڵەبژێری بە نموونە؟ ئەبێ بیر بکەمەوە لە ئێستا گەشتیار ئارەزوو ئەکا بچێتە شوێنێکەوە بەفری لێ بێ چیامان هەیە بەفری لێ گروپی گەشتیاریە بین بۆ شوێنانەی کە بەفری لێ ئەگەر کەسێکیش حەزی لە بەفر نەبێ و بشیەوێ بچێت گەشتێک بکا شوێنی ترمان بۆ داناوە وەکو کونەماسی و هەزارمێرد کە دوو پرۆژەی جوانی تیا کراوەتەوانێ کە کابینەی تایە و نایلۆن دەورە دراوە و زۆپای دار و خواردنی کوردەواری و ئەو شتانە دروست دەکرێت لەوێ بە دار و یعنی چێژێکی زۆر تایبەتی هەیە کارێکی واکەین کە گەشتیار ئەگەر وەرزەکەش یعنی حەزی لەناو بەفرەکەش نەبێ بتوانێت بۆ ئەویان بێ بەدەر لەو دوانە ئەتوانین شوێنی تریان بۆ هەڵبژێرین بەڵام خواست لەسەری کەمە. زۆر باشە بە دڵنیاییەوە هەموو کارێک قورسی خۆی هەیە بەڵام تا چەند بۆ نمونە کارەکەی ئێوە هەندێک جار ئێوە ئەبێ ئاگاتان لە کەش و هەوا هەبێت لەبەرەوەی کاتێک کە بڕیارێن کە بچن بۆ ناوچەیەکی گەشتیاری تا چەند گرنگی بەوایەن پارێزراوی ئەو هاوڵاتیانەی کە ئەیانەوێت گەشتەکە بکەن تا چەند گرنگی بەوایەن بۆ نمونە ئێستا کە ئێستا کاتی بەفرە لەوەی کە ئاماژە بەوەکەی کە زۆر کەسێ حەزەکا بچێت بۆ شوێنانەی کە بەفری لێیە بەڵام سەلامەتی ئەوان بە تاکید ئەوە بەرپرسیارەتیەکی زۆر زۆر گەورەیە لەسەر شانی ئێمە، زۆر جار کاتێک زانیومە ڕێگاکە یەک تۆز نەک زۆر یەک تۆز مەترسی لەسەر هەبێت یەکسەر گەشتیارەکانم cancel کردوێتەوە وتومە با نەڕۆین باشترە لەوەی کە بڕۆیتە شوێنێک و مەترسی هەبێ یاخود هەر ئەو کەسانەی کە لە ماڵەوەن دڵیان لات بێ یان تووشی ڕووداوێک ببین کە کارێکی وا بکەین گەشتمان لە بەرچاو بکەوێ لەبەر ئەوە بەرپرسیارەتێکی زۆر زۆر گەورەیە بۆ ئێمە زۆر من لەو کاتانە یەکسەر گروپەکانم cancel ئەکەم و ئەڵێم با تووشی هیچ شتێک باشە نەبین. خاتوو شان پێمان بڵێ جیاوازی چییە کەسێک لەگەڵ خێزانەکەی خۆیا بە ئوتومبێلی خۆی بچێ بۆ شوێنێکی گەشتیاری لەگەڵ کەسێک لەگەڵ گروپێکی وەکو بەڕێزتانان گەشت بکات چ جیاوازیەکی هەیە؟ جیاوازیەکەی زۆر زۆرە یەکەم تۆ بە درێژایی کاتەکانت لە ماڵەوەی لەگەڵ چواردەورەکەتای لەگەڵ ئەو خێزانەتای کە لە ماڵەوەی کاتێک کەیت لەگەڵ گروپێکی گەشتیاریا گەشتەکەی زۆرینەی ئەو کەسانێک کە لە ناو پاسەکەیان ئەیان ناسیت و دوای ئەوە لەلایەنی مادیشەوە زۆر زۆر کار ئاسانیە بۆ ئەو کەسانێک کە بیانەوێ خۆیان گەشت بکەن لەبەرەوەی کە بارێکی ئابووری زۆر زۆر زیاتر سەرفەکرێ بۆ ئەو کەسانە ئەگەر من ئوتێلێک بە نرخێک بگرم جیا بۆ گروپێکی بگرم فەرقی هەیە لەگەڵ ئەوەی کە بۆ کەسێک بێت بە تەنها بۆ خۆی حجز کە لەبەر ئەوە ئێمە ینی دایمە بە شێوازێکی وا گەشتەکانمان ڕێکخستووە کە گەشتیار ئارەزوو بکات لەگەڵمانە ئەوەی کە لەگەڵ گروپایەت ئەمەوێت ئەوە باسکەم کە مانای ئەوە نییە کە ئەم عیلانەیەن ساران نییە ناتوانن خۆیان بڕۆن ئەو کەسانە زۆر لە ئاستێکی باشتران لەبەرەوەی کە نایەوێت خۆی شۆفێری بکات و ماندوو بێت و هیلاک بێت لە ڕێگە چێژ لە جوانی ڕێگەکە نەبینێ چێژ لە شوێنەکان نەبینێ. بە تاکید ئەگەر لەگەڵ گروپێکی باشا بڕۆن. زۆر باشە تا چەند گرنگیت بۆ گرنگیتان بەوە داوە زانیاری تەواوتان هەبێ لەسەر ئەو ناوچانەی کە بۆی ئەچن بەداخەوە بەهۆی ئەم هەموو هەوراز و سەختیەی کە هەرێمی کوردستان تێی کەوتوە زۆر ناوچەمان هەیە کە مەترسیدارە بۆ گەشت و گوزار هەندێک ناوچەمان هەیە کە تا ئێستا لە مین پاک نەکراوەتەوە ئێوە تا چەند پێش ئەوە زانیاری تەواوەتی لەسەر ئەو ناوچانە وەرەگرن و لە پاشاندا گەشتیارەکان ئەبەن؟ بەتاکید زۆر زۆر زانیاری وەرەگرین بەڵام لەبەرئەوەی کە من گروپەکەم زیاتر گەشت و گوزارە بۆ شوێنە گەشتیاریەکانە کەمێک دوورترین لەو شوێنە گەشتیارانەی کە ئەو خەتەراتەی لەسەرە. باشە خاتوو شان باسی ئەومان بۆ بکە تا چەند هاوڵاتیانی ئێمە حەز بەوە ئەکەن گەشتێک بکەن بۆ یەکێک لە شوێنە گەشتیارە جوانەکانی هەرێمی کوردستان بۆچی هەمیشە ئێمە بیرەکەینەوە کە باسی گەشتکردنەکەین کە باسی ئەوەکەین کەشێکی جیاوازتر وەرگین ڕاستەوخۆ بیرمان بۆ واچێ کە لە دەرەوەی وڵاتەکەی خۆمان ئەم کەشە بۆ خۆمان بڕەخسێنین، ڕەنگە لە ناو وڵاتەکەی خۆشمانا بە دڵنیاییشەوە وایە لە هەرێمی کوردستانا چەنەها شوێنی گەشتیاری زۆر زۆر جوان هەیە کە لەوانەیە زۆرینەمان نەمانبینیبێ، بەڵام بۆچی ئێمە بەو چاوە سەیری شوێنە گەشتیاریەکانی خۆمان ئەکەین، بەڵام کە هەر کەسێک پێشنیارمان بۆ بکا بۆ شوێنێک لە دەرەوەی وڵاتەکەی خۆمان ئامادەین بچین بۆی. زۆر ڕاستە، من ئەمەوێت تۆزێک لەسەر ئەم بابەتە زیاتر قسە بکەم بۆی کە بینەران و بیسەران تێبگەن لەم بابەتە کاتێک کە گەشتیارێک بڕیار ئەیات ئەگەر لە کوردستانا بێ بڕیار با بچێتە دەرەوە ئەبێت لامان ئاسایی بێت لەبەر ئەوەی ئەو کەسانە هەموو کەسێک ئاوات و ئامانجی شتێکە کە نیەتی ئەو لەوانەیە حەزی لە ناسینی کلتوری وڵاتێکی تر بێت ئەو لەوانەیە ئارەزووی ئەوە بکات کە بەحرێکی گەورە ببینێت وەک ئەوەی کە لە وڵاتەکانی ترا هەیە ئەبێ لامان ئاسایی بێ بەڵام بە مەرجێک کە نەبێتە هۆی شکاندنەوەی کوردستانی خۆمان تەنها ئامانج و ئاواتی ئەوە بێ کە بچێ شوێنەکە ببینێ نەک لەوەی کە من زۆر جار تووشی ئەوە بووم کاتێک کە گەشتیار ئەبەمە دەرەوە یەکسەر لێژ ئەڵێ کوردستانەکەی خۆمان وا لەبەرچاوی لیدەری ئەوانە و یعنی چەند جار تووشی شەڕ بووم کە کاکە بێدەنگ بۆ وام مەڵێ ئەگەر وڵاتەکەی ئێمەش وەکو ئەو بێ و کاتە جیاوازی نابێ ئێمەش کولتوور و وڵاتی خۆمان جیاوازە لەگەڵ ئەوان ئەوان تا ڕادەیەکی زۆر دەستکردیشن من سێ مانگ لە مانگی پێنج تا مانگی هەشت لە وڵاتێک بووم هەرچی شوێنی ئەو شوێنە هەیە گەڕام هەرچی شوێنی ئەو وڵاتە هەیە گەڕام بڕوات هەبێ شوێنێک هەر کە ئەڕۆشتی کەموکوڕی هەر هەیە لە هەموو شوێنەکان تێگەیشتم کە کەموکوڕی هەر هەیە بەڵام کاتێک کە گەشتیاری خۆمان یەت بۆ شوێنە گەشتیارەکانی ناوخۆ ئەو بڕە پارەی کە ئەیات بە گەشتێکی دەرەوە نایات بە گەشتەکەی ناوخۆ یەعنی ئەبێت تۆ جیاوازی بکەی کە ئەو شوێنەی تۆ ئەو پارە زۆرەت بۆ سەرف کردووە و ڕۆشتوویت فەرقی هەیە لەگەڵ ئەو بڕە پارەی کە تۆ لە گەشتەکەی ناوخۆی خۆمانە سەرفی ئەکەی. گەشتیارێکی بیانیش ڕاستە خۆ گەشتیارێکی بیانی لە دەرەوەی وڵات بێت هەرێمی کوردستانەوە بڕە پارەیەکی زۆر سەرف ئەویش بڕە پارەیەکی زۆر سەرف ئەکا. جوانی ببینێت کە لە وڵاتێکی ترا هەبوو. بەتاکید بەڵام ئەوانەی خۆمان کە کاتێک گەشت دەکەن بۆ ناوخۆ ئەیانەوێت ڕێک وەکو ئەوێ بێت لەبەرئەوە ئەگەر گەشتیار کاتێک کە ئێمە ئەیانبەینە شوێنە گەشتیارەکان بڕواتان هەبێ کە ئەچێتە ژوورەوە ئەوەنەی کە تەرکیزی لەسەر ئەوەیە کە ئەم شوێنە چی تیا نیە چی خراپە بیر لەوە ناکاتەوە بڵێ کەسێک هاتۆتە ئێرە ئەو شوێنە جوانەی دروست کردووە با چێژی لێ ببینین با بە جوانی بیبینین بەس چاوی لەسەر ئەوەیە و تەرکیزی لەسەرەوەیە کە خاڵە لاوازەکانی ئەو شوێنە ببینێ یانی خۆمان لەناو خۆمانە پاڵپشتی یەک نین. زنجیرەی گەشتیاری ڕێک یەک زنجیرەیە، لایەنی پەیوەندیدار، گەشتیار، شوێنی گەشتیاری، هۆتێل، ڕێستۆرانت، ڕێبەری گەشتیاری، مارکێتین، هەموو ئەمانە زنجیرەیەکن بەیەکەوە. ئەگەر کەسێک بچووکترین کێشەی هەبێت لە هەر هەموو شوێنەکان یەکسەر تەئسیر ئەکات. بۆ نموونە لایەنی پەیوەندیدار ئەگەر زیاتر پاڵپشتی شوێنە گەشتیارییەکان بێ ئەوە توانێت کە خزمەتی زیاتری شوێنە گەشتیارەکان بکا یان خەڵک ئەتوانێت زیاتر شوێنی گەشتیاری بکاتەوە بەڵام ئەمێت ڕاستیەکیش بڵێم کاتێک کە شوێنە گەشتیارەکانمان دخولیەکەی یاخود چونە ژوورەوەکەی بە 2000 گەشتیار یەکسەر ئەڵێ بۆ 2000 من ئەمەم زۆر پێ ناخۆشە لەبەرئەوەی کە ئەو شوێنە گەشتیاریانەی هەیە تەنها چوار مانگ ئیشەکات بە درێژایی ساڵەکە ئەم کاری تری نییە یەعنی بۆ نمونە گەر کەسێکیش لە دەرەوە بێت کاری نییە تەنها لە وەرزی هاوینایەت بەهار و هاوینایەت ئەم باج و زەڕیبەیەکی زۆرات یەعنی لایەنی پەیوەندیدا ئەگەر خزمەتی ئەوان بکە یارمەتی ئەوان بە ئەوانیش دەتوانن زیاتر خزمەت بکەن ئەگەر گەشتیار زیاتر پاڵپشتی شوێنە گەشتیارەکان بێ دەستخۆشیان لێ بکرێ و ئەو دوو هەزاری کە پێیان ئەیات لای ئاسایی بێ ئەوانیش هەوڵێن کە کاری باشتر بکەن بەڵام شوێنە گەشتیارەکانیش مشکیلەیەکیان هەیە کە من گەشتیارم دایمە موشکیلەی مشتەمەلاتیان هەیە، شوێنە گەشتیارەکانیش من لێرەوە داواکارم لێیان کە کەسێک دانێن بتوانێت ئەو گلەییە نەهێڵێت لەلای گەشتیار. بەڵام ئیتر ئەوەش هەیە کە هیچ کەسێک ناتوانێت بەردەوام لە بەردەمی دەرگایەکا بوەستێ، بەڵام گەشتیار زۆر گرنگی بەو شتە نایات و کۆمپانیاکان کۆمپانیاکانیش ئێستا هۆکارێکی زۆر زۆر سەرەکین لە بەرزکردنەوەی ئاستی گەشتیاری یاخود دابەزینی ئاستی گەشتیاری وەک وتم هەڵبژاردنیان لە شوێنە گەشتیارەکان ئەبێ بەپێی وەرزەکان بێ و شتێکی تر هەیە کە ڕیکلامینیان بە شێوازێکی غەڵەت کە کارێکی وا بکە ئەو کەسانی کە ئەیانبینن حەزیان لەو شێوازە نەبێ وابزانن هەموو گروپاتەکان بەو شێوازە یانی متمانەیان بە گروپە گەشتیارەکان نامێنێ یان کە شتێک قازانجی خۆیانی تیا نەبێ ڕیکلام بۆ ئەو شوێنە ناکەن ئەمەش زۆر زۆر شتێکی ناخۆشە کە بڵاوە لە ناو گەشتیاری ناوخۆ واکە کە زۆر و گرنگی کە بە دەرەوەی ئەیات بە ناوخۆی خۆمانی زۆر باشە ئاماژەت بۆ کرد لەوەی کە ئێمە زۆربەی جار گەشتیارەکانمان ڕەخنەیان هەیە ئەکرێ ئەمە بۆ ئەوە بگێڕینەوە لەوەی کە ئێمە فێر نەبووین چێژ لە گەشتەکانمان وەربگرین بە تایبەتی کە ئێستا ئیتر وردە وردە بە وەرزی بەهار ئەتوانم بڵێم ئەمە بۆ زۆربەی ڕاستە ناڵێم هەمووی بەڵام کاتێک کە ئەچین بۆ سەیران ڕۆژێک دوو ڕۆژ پێش ئەوە ئێمە زۆر هیلاکین ڕۆژی سەیرانەکە هەر زۆر زۆر هیلاکە بین دوو ڕۆژ دوای ئەوەش هەتا ئیسراحەت دەکەین کاتمانەوێت کەواتە ئێمە چێژمان لە گەشتەکە نەبینی ڕۆشتین یەک کۆمەڵ خۆمان هیلاک کرد و دوایی هاتینەوە. ئەوەش من لە پلانەکانما کە گەشت دانێم بە پێی ئەو ئەزموونەی کە هەمە کەمترین شوێن دانێم بۆی کە گەشتیار بتوانێت سوودی لێ ببینێ بەڵام کاتێک کە تووشی ئەو حاڵەتەش ئەبێ هەر باشە لەبەرئەوەی کە چەند هیلاک بێ بەڵام چێژێکی تایبەتی هەیە بیرکردنەوەی ئەگۆڕێ پشوویەک بە مێشکی خۆیە ڕۆژێکی جیاواز بەڵام هەندێک جار ئەو پشووە بە مێشک نادرێ بەڕاستی ئەچین بۆ هەندێک ناوچەی گەشتیاری هەیە لەبەر دەنگی دیجەی و دەنگی زۆری گۆرانیەکان کە هەندێک جار ئەو ئەو دراوسێیانەی کە هاتوون بۆ سەیران کردن هەندجار هەر ناتوانی گوێت لە خێزانەکەی خۆت نابێت کاتێک کە ڕاستە ئاخر جیاوازی کە کەسێک خۆی گەشت بکات لەگەڵ ئەوەی کە لەگەڵ گروپێکا گەشت بکات ئەوەش هۆکارێکی ترە بۆی کە ئێمە پلانەکەی بە شێوازێک بۆ دابنێین شوێنەکان وەکو خودی خۆم کاتێک کە شوێنی گەشتیاری ئەڕۆین زنجیرەیەک شوێنمان هەیە ئەو ڕۆژە ئەو شوێنانە هەڵەبژێرم کە بزانم لەو کاتە شوێنەکە چۆڵە یعنی بڕواتە بە جار وایە بە گەشتیارم وتووە یاخود بە سایەقەکەم وتووە تومە دوورتر ئەکەوی ناوانێ بەس قەینا با لە پێشا بچین بۆ ئێرە لەبەرەوەی لە ئێستا ئەویا چۆڵە با بچین بۆ ئەوە دواتر ئەچین بۆ شوێنێکی تر لەبەرەوەش گروپی گەشتیاری باشترە لەوەی کە لەگەڵ خۆت بڕۆی. زۆر باشە دەست خۆش بێت خاتوون سوپاس بۆ زانیاریەکانت دەکەین لە هەموو گەشتەکانە گەشتێکی خۆش و سەلامەت بکەن و بە سەلامەت بێنەوە دەست خۆش زۆر سوپاس بۆ ئامادەبوونت زۆر سوپاس.